بله بارودۆخی سیاسی و امنی عراق بارودۆخی که آلۆزە دوێنێ دادگای بالای فدرالی عراق بڕیاری دا بەوەی کە پەسەند بکات دانیشتنی یەکەمی ئەنجومەنی نوێنەرانی عراق کە دەستەی سەرۆکایەتی تێدا هەڵبژێردران و ئەنجامی تانەکانیش ڕەت کردەوە بۆ پێی کە بە دانیشتنێکی یاسایی و دەستوری ناوی برد یەکلاییکردنەوەی پۆستی سەرۆککۆمار لە نێوان پارتی و یەکێتیدا ئێستا یەکێک لەو پرسانەیە کە جێگەی مشت و مڕەشاندێکی پارتی هەر لە بەغدای و سەردانی کردەوە بۆ یەکلاییکردنەوەی ئەم بابەتە کەی ئەم کەشتیە نائارامەی بەغدا دەگاتە کەناری ئارامی لەگەڵ بەڕێز بڵند ئیسماعیل لە ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی زیاتر قسە دەکەم لە هەولێرەوە لەگەڵ دەبێت بەڕێز بڵند ئیسماعیل ئەم کاتەت باش دۆخێکی عراق ئێستا دۆخێکی ئاڵۆز و ناسەقامگیرە جگە لەوەی کە ئاڵۆزی لە نێو ماڵی شیعە و لایەنە سەرەکیەکانی پێکهێنانی حکوومەت هەیە لەلایەکی دیکەوە چەکدارانی داعش و مجۆڵەکانیان دەست پێکردووە و هێرشەکانیان بەردەوامە خوێندنەوەتان بۆ دۆخی هەنووکەیی عراق بەگشتی چییە بە تاکید دۆخی عێراق ئێستا و پێشتریش دۆخێکی ناسەقامگیرە هەمیشە گرفت هەبووە و بە تایبەتیش لەو کاتانەی کە پاش هەڵبژاردن یان لە کاتی ئەنجامدانی پرۆسەی هەڵبژاردن کە تا دەگاتە دروستکردنی کابینەی حکومی و تەواوکردنی پرۆسە سیاسیەکە بە تاکید ئەم کێشانە دائیمەن لە هەڵچوون و زیاتردانا بەشێکیان لەوانەیە پاڵەپەستەوە بلێرە و لەوێ لەسەر هەندێک جیهات بەڵام لە نەتیجە پرۆسەی سیاسی عێراق بەردەوام دەبێت و ئەرکەکانی خۆشی جێبەجێ دەکات بەڵێ لە دواییین کۆبوونەوەیاندا کە لە نێوان نێو ماڵی شیعەدا ئەنجام دراوە ڕێککەوتوون لەگەڵ ئەوەی کە حکومەتێکی زۆرینی نیشتیمانی کە موقتەدا سەدر داوای دەکات پێک بهێنرێت لەلایەکەوە هاوپەیمانی داوا دەکات کە یا ببێتە ئۆپۆزیسیۆن یان لە پرۆسەی سیاسی بکشێتەوە بایکۆتی بکات پێتان وایە ئەم سناریۆیانە هەوڵەکانی پێکهێنانی حکومەت پەک دەخات یا بەچ ئاراستێکی دەبات بە تاکید دەمانە هەمووی زەخت و پاڵەپەستۆنەوە لەوانەیە کاریگەریشی هەبی لەوەی کە زوو یان درەنگ کابینەکە تەشکیل دەکرێت بەڵام لە نەتیجە ئەم پرۆسە سیاسی بەردەوام دەوێت و کابینەی وەزاریش تەشکیل دەکرێت و جاچ ئەوانەی کە ئێستا لە ناو چوارچێوەی هاوپەیمانی بەشێکیان کە هەوڵیان لەگە دەدرێت لەلایەن سەدریەکانەوە کە بەشێکیان ئەگەر هەمووشیان نەبی بەشێکیان بێن بەشداری کابینەکە بکەن و بەشێک تریشان ئەکرد وەکو ئۆپۆزیسیۆن لەوانەیە بمێنێنەوە بەڵێ لەم نێوانەدا کورد کاراکتەرێکی سەرەکیە بۆ یەکلاییکردنەوەی ئەو کێشانە بینین لایەنەکان بە شیعە و سوننەوە سەردانی هەولێر و هەروەها سەرکردایەتی سیاسی کورد بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان کە زۆرینەی کورسیەکانی کوردی لە پەرلەمان هەیە دەکەن چۆن خۆی لەنێو ئەم هاوکێشانەدا ببینێتەوە و دەرباس بکات لەبەرەوەی تا ئێستا کوردوتوێتی لایەنگری هیچ لایەنێک ناکات تەنیا بەرژەوەندیەکانی کورد لەبەرچاو دەگرێت لە ئەم پرۆسە سیاسی عێراقدا کورد بەڕاستی بەگشتی و پارتی دیموکراتی کوردستان و جەنابی سەرۆک بارزانی و قورسایییەکی زۆریان هەیە لە پرۆسەی سیاسی عێراقدا و حسابی یەکجار گەورەیان لە بۆ دەکرێت و هەمیشە حسابی هەرێمی کوردستان و بەتایبەتی قورسایی پارتی و شکۆ و گەورەی جەنابی سەرۆک بارزانی زۆر زیاتر لە کورسیەکانی پارتیشی پێوە دیارە چونکە بەسەراحەتەن پرۆسەی سیاسی لە عێراق کە هەموو کاتێک دەگاتە بنبەست یان نوێ دەکرێتەوە یان لە پرۆسەیەکی ئینتخابی دەچێت سینە پرۆسەیەکی تر هەمیشە یعنی ڕووی هەموویان لە بارەگای بارزانیەوە هەموویان چاوەڕێی ئەوەن کە بارزانی دوا قسە بکا و تاکید قورسایی کورد زۆر دەبی و بەتایبەتیش ئەو ڕێککەوتنەی کە ئێستا پارتی دیموکراتی کوردستان لەگەل هەندێک لایەنی سونی و شیعە کردوێتی من پێمان وایە کە لە سەرەتادا لە هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی پەرلەمان هەنگاوی باشی بری و ئیلتیزامی پێوەکرا بە تاکید لە هەنگاوەکانی تریش دادێ لە هەڵبژاردنی سەرکۆمار و لە دروستکردنی کابینە و دواتریش لە چارەسەرکردنی کێشەکانی بینی هەرێمی حکومەتی فدرال دەوری کاریگەری دەبێت بەڵێ ئەوەی کە ئێستا زۆر قسە باسی لەسەر دەکرێت یەکلاییکردنەوەی پۆستی سەرۆککۆماری عێراقە لە نێوان کاندیدەکەی پارتی و هەروەها یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەش لە دوای ئەو هەڵوێستەیەکە یەکێتی بەرامبەر بە ڕێککەوتنەکەی لەگەڵ پارتی هەی بوو پێتان وایە ئەم پرسە تا چەند یەکلاییکراوەتەوە لەگەڵ ئەوەی کە شاندی پارتیش دانوستانەکانی خۆی لە بەغدا هەر بەردەوام و دەستی پێکردووە لە یەک دوو ڕۆژی ڕابردوشەوە ئەو وەزعی کە هاتە پێش لەسەر مەسەلەی سەرکۆماری یەکێتی خۆیان ئەم ڕێگایان هەڵبژارد بەتایبەتی کە بەشداریان نەکرد لە پرۆسەی هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی پەرلەمان و دەنگیشیان بە نوێنەری پارتی دیموکراتی کوردستان کاک دکتۆر شاخەوان نەدا بەبێ هیچ تەبریرێک تەبعاً ئەو تەبریرانی کە دەینەوە لێرە لێ هەر ڕۆژێک قسەیەک دەکەن ئەمە هیچی وانی پاڵەپەستۆیەکیان لەسەر بەو بڕیاری سیاسییان لە دەست خۆیان نەبوو بەشداریان نەکردووە بەڵام خۆ دەکرا پاشی ئەو دانیشتنە جارێک تر ئەوان بگەڕێنەوە هەرێم و تەبریرێک یان ڕوونکردنەوەیەک بدەنە پارتی دیموکراتی کوردستان بۆ ئەوەی بەو ئاقارە دانەڕوا
بۆیە کە یەکێتی یەکلایەنە ئەم پۆستە بەی خۆی بزانی و حسابیش لە بۆ هێزە سیاسەکانی کوردستان نەکاوە لە ناخۆشیان چیان بوێ ئەوە تەرشحکەن ئەم پۆستە پۆستە حیزبی نیەوە لەسەر هیچ لایەنیش سیاسی شتاپۆ نەکرا ئیستحقاقی کوردستانە لە ناو کوردستانیش ئەگەر سازان و ڕێککەوتن بکرێ ئەوە شتێشتر ئەگەر هەر کەسە بیەوێ بۆ خۆی ڕاچێشی ئەگەر بەپێ ئیستحقاقی انتخابی بەشی پارتی دیموکراتی کوردستانە بۆیە پاڵێوراوەکەی ئێمە کە بەڕێز کاکوشیار زێباریا دەرچوونی مسۆگەرەوە شتێکی سروشتیشە من پێم وایە برادەران یەکێتی پێویستی بۆ هەموو تەنگە تاوێ ناکات جاری پێش و هەڵبژاردن کرا لە خولی پێشووتر بەرهەم ساڵح دەرچوو ئێمە هیچ نیگەران نەبووین و هیچ پرۆسەی سیاسی هەرێمی کوردستانیش گرفتی تێنەکەت و کارەکانی بەتەبیعی ڕۆیشتن پێم وایە کاتی ئەوە هاتی یەکێتی خۆی تۆزێک لەسەر ئەوە ڕابینی هەمیشە داوای زیاتر نەکا لە حەق خۆی چونکە لە کوردستانیش ئەمە بەڕاستی یەکێتی فێرە ئەو خۆ بووە لە پاش ٩٢ەوە هەر کابینەیەک کە تەشکیل کراوی پێکەوە هەمیشە یەکێتی لە حەق خۆی زیاتری بردی باش ئەگەر وای هەڵبژاردن بۆ بکەیت بەڵێ بەڕێز بلند ئیسماعیل ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی لە هەولێرەوە لەگەڵمان بووی زۆر سوپاس سوپاس بۆ یۆش